سلای خواتان بێزی زانە ڤیدیۆی ئەمڕۆماندا باس لە کۆنفرانسی هواوی و شاومی و نۆکیا کەین کە هواوی مۆبایلی هواوی مەیت ئێکسی بە جیهان ناسەند کە ڕکابەری لەگەڵ سامسونگ گالاکسی فۆڵد و شاومیش جۆرێکی تری بە ناوی میمیکی سێ پێنج جی واتە نەوەی پێنجەم نەوەی پێنجەمی ئینتەرنێت کە بە جیهانی ناسەند باسێکمان کردووە و لەگەڵ مۆبایلێکی زۆر گرنگ بۆ ساڵی 2019 نۆکیا نوێیە کە خاوەنی 5 کامێرەیە بە تەواوی باسم کردووە. هیوادارم ڤیدیۆکەتان بەدڵ بێت. ئەگەر بەدڵتان و لایکی ڤیدیۆکە و سەبسکرایبی کەناڵەکەتان بیر نەچێت و لینکی پێدەکەشمان لە دیسکریپشن داناوە و ئەگەر حەستان کرد لایکی بکەن. هیوادارم ڤیدیۆکەتان بەدڵ بێت. جێگە ڕەزامەندی ئێوە بێ و با درێژەی بینندن و با دەست پێ بکەین. لە سەرەتادا ئێمە بە هواوی مەیت ئێکسەوە دەست پێکەین. ئەگەر سەیری ئەمێنەیە بکەن، ئەمە هواوی مەیت ئێکسە کە هواوی بۆ ئەوە دروستی کردووە هەتاوەکو ڕکابەری مۆبایلی سامسونگ گالاکسی فۆڵد بکات. هەروکۆم وێنەی دەیبین ئەمە لە کۆنفرانسەکەی ئەمڕۆ هواوی بەراوردی لەگەڵ شاشەی ئایفۆن ئێکسێز ماکس و لەگەڵ سامسونگ گالاکسی فۆڵد کرد. ئەم بەراوردە بۆ ئەوە بووکە بەبێ ئەوەی چۆن بڵێین بیکەیت تۆ مۆبایلەکەی وەکو کتێب لێ بکەیت شاشەکەی ئەوەنێ کە بڕاستی من ئەوم زۆر دەر بەڵە لەبەر ئەوەی ئەوەی سامسونگ کاتێک کە تۆ نەیکەیتەوە قەبارەی شاژەکەی 4.6 ئینجە ئەومە زۆر زۆر ناخۆشە. بەڵام ئەوەی هواوی مەیت ئێکس نزیکی 6.7 یاخود 6.8 ئینجە کاتێکە نەیکەیتەوە ئەوم زۆر زۆر بەدڵە بەڕاستی. ئەگەر تۆ زەشت باسی تایبەتمەندیەکانی مۆبایلەکە بکەم، ئەم مۆبایلە سی پی یو یاخود با بڵێن چی پی کیدی 980 باتریەکەی 4500 ملی ئەمپێرە. بەڕاستی ڕامی 8 گیگابایتە. بەڕاستی یانی مۆبایلە زۆر زۆر چاکە و بیرگەی ناوشەکەی 512 گیگابایتە و ئەوەی زۆر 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 گرنگ بوو کە من زۆرم بەدڵ بوو بۆ شانکردنەوەی داخود فاست چارجەر 55 واتی بۆ بەکارهێناوەت، واتە بە 30 خولەک هەتاوەکو 185 پڕ ئەبێت لە شاحن. بەڕاستی ئەمە زۆر زۆر بەلای منەوە گرنگ بوو. و ئێستا ئەگەر بچینە سەر مۆبایلی دا تومان ئەمیش نۆکیا نوێیە کە ئەمڕۆ کۆمپانیای یاخود با بڵێین ئەمڕۆ لە کۆنفرانسی ئێم دەبلیو سی ساڵی 2019 تایبەت بە نۆکیا. ئەم مۆبایلە نۆکیا بە جیهانی نیشاندا یاخود بە جیهانی ناسان. ئەم مۆبایلە وا بڕیارە لە مانجی سێ یاخود لە کۆتایی مانجی دوو بەردەست بێت. ئەوەی جێگای سەرنجە ئەم مۆبایل شاشەیەکی زۆر زۆر جوانی بۆ بەکارهاتووە. ئەمیش پی ئۆڵی دا، واتە شاشەکەی تووکەیە 1400 بە 2880 پیکسلەوە، خاوەنی 538 پی پی ئایە و ئەندرویدی پای لەسەرە. و ئەوەی کە زۆر زۆر من نۆکیان بەدڵ تەنانە بەر ئەوەیە کە ئەندرویدی ستۆجی لەسەرە، واتە بەی شێوەیەک چۆنی سیستەمێکی لەسەر نیە دەستکاری کراوە وەکو شاومی هواوی سامسونگ ستۆچی لەسەر هەمان ئەو سیستەمە لەسەر کە گۆگڵ پیکسل لەسەرەتی و چیپەکەشی سناپ دراگۆنی 835 و سی پی یو ئۆکتا کۆری 2.8 گیگاهرتز و جی پی یوشی ئەدرینۆ 630. بەڵام ئەڵێن جۆرێکی تر کە لەوانەیە لە داهاتوو یاخود لە چەند ماوەیەکی کەمتر ئەمیش جۆری 5G-یەکەیەتی کە سناپ دراگۆنی 855 لەسەر دەبێت. ئێستا ئەو بەشتەی کە زۆر زۆر گرنگە بابچینە سەر کامێرەی ئەم مۆبایلی، ئەم مۆبایل لە 5 کامێرە لەخۆ ئەگرێت. بەڕاستی من تووشی شۆک بووم کاتێک ئەمەم بینی کامێرای 12 مێگاپیکسل 12 مێگاپیکسل ئەو هەموو 12 مێگاپیکسل نازانم چییە. یعنی 5 کامێرە هەیە، هەر 5 کامێرە 12 مێگاپیکسل. بەڕاستی یعنی من لەلایەن خۆم ئەو مۆبایلم زۆر زۆر بەدڵ بوو بەڕاستی. بەڵام نرخی مۆبایلی نۆکیا نۆ بەڕاستی نرخی زۆرە، میش نزیکی 620 دلار 620 دلار بەرەو سەرەوە، تاوەکو 700 دلار چێ. و ببورن ئەوشم بیش دووکە نرخی مەیت ئێکس هواوی مەیت ئێکس مۆبایلە چەماوەکەی هواوی نرخی 2600 دلارە کە بەڕاستی ئەم نرخە زۆر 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 زۆرە. بەڕاستی نازانم چۆن بڵێین هواوی ئەم نرخە زۆرەی بۆ داناوە. بەڕاستی یعنی نازانم هۆکاری چییە
نرخی زۆر زۆری داناوە. ئێستا بابتینە سەر مۆبایلێش تر کە ئەمڕۆ شاومی بە جیهانی ناسن، ئەمیش میمیکسەی پێنجیە کە ئەمە جۆرێکی ترە، هەمان دیزانی میمیکسی هەیە، بەڵام هەنێک شتی زۆر زۆر جیاوازە. بۆ نمونە گرنگترین بەشی چیپەکەی سناپ دراگۆنی 855 بخۆتان توان لە مێرێش بیخوێنەوە، چیپەکەی سناپ دراگۆنی 855 و پاتریەکەی 3800 میلی ئەمپێرە و خۆشتان ئەزانە شاشەکەی جۆری سوپەر ئەمۆلیدە کە ئەوە یەک شتان پێ بڵێم، ئەمە پاتریەکی 3800 میلی ئەمپێر و دۆری شارژەکەی سوپەر ئەمولید و چیپەکەشی سناپ دراگۆنی 855 کەوات. ئەمە ئەم مۆبایلە پاتریشی زۆر بەهێزی لەسەر جێگیر کراوە، دوو کامێرش دوا لە خۆ گرم، 12 مگاپیکسل بە 12 مگاپیکسل و دوو کامێرەی سێلفیش لە خۆ ئەگرێ، ئەمیش 24 مگاپیکسل لەگەڵ 2 مگاپیکسل. بەڕاستی من لەلایەن خۆمەوە ئەم مۆبایلم زۆر بەدڵ بوو، بەڵام ئەوەی یەک شتان بینە سێ مۆبایلەکە لەبەر ئەوەی 5G نرخەکەی زۆر، نرخەکەی سەرو 600 دلار یاخود سەرو 620 دلار. ئەمێنەی کۆتاییش کە حەزم کرد بەڕاستی دایبنێ، ئەمیش لە ڕۆژێکی وەک ئەمڕۆ ساڵی 1955 داهێنەری مەزن ستیف پاول جۆبس چۆن بڵێن لەدایک بوو و لە 5 دەی ساڵی 2011 بەنەخۆشی کۆچی دوایی کرد. بەڕاستی ئەڵێن بەنەخۆشی، بەڵام من بڕوام نییە ئەم کابرایە بەنەخۆشی کۆچی دوایی کرد بێ، بڕوام وایە کوشتویانە، کە چەندین هەواڵیشم خوێندەوە ئەڵێن کوشتویانە بەنەخۆشی، نەمردو ئەم کابرایە. من ڕایەکم هەیە دەربارەی ئەم کابرایە، ئەم کابرایە گەورە، چکەم زۆر ستیڤ جۆبس بۆ لایانی کارەکەی زۆر زۆر خۆش دێت، لەبەر کابرایەک بوو زۆر زۆر زیرەک بوو، ئەیزانی چۆن ئەپڵ بەڕێوە دەبا. بەڵام پاش ئەوەی کە ئەو مرد یاخود کە ئەو کۆچی دوایی کرد، ئەپڵ لەسەر ڕێڕۆکەی خۆی نەما. بەرحال با درێژەی پێ نەدەین. ئەما کۆنفرانسی یاخود شیکردنەوەی کۆنفرانسی ئەمڕۆ بوو کە ئەم جۆرە ئەم سێ مۆبایلە بە جیهان ناسێندرا. ئینشاءاللە بەیانی و دوو بەیانی تریش هەرچی مۆبایلەکی نوێ بە جیهان بناسێندرێ. ئینشاءاللە ئێمە ڕیڤیوی تەواوی بۆ مۆبایلەکان ئەکەین و ئەمڕۆ ئەوەشتان بینەچێ کە شاومی مینۆ، شاومی لە کۆنگرەی خۆی ئەمیش کاوا بڕیارە لە کۆتایی مانجی 24 دوو یاخود 26 دوو جۆرە جیهانیەکەی بڵاو ئەکاتەوە بۆ فرۆشتن و وەکڕیارەکانی جگەر حەزیان یاخود ئەگەر بەکایانەر حەزی لێ بیکڕێت. هیوادارم ڤیدیۆکەی منتان بەدڵ ببێت، هەتا وەکو ریڤیوی کۆنفرانسی ئۆپۆ وان پلەس. السلام عليكم ورحمة الله.